ماچە ڤیدیۆ بەبرای بەرزم کە شارەوانی مافیە هەولێری چاوی ماچەکەم خۆشەویستە لە لای من هەڵمەتمەندتر برا کۆبرامۆلۆوی مەندە دێزانی چاوی منە هەموو جمهوری فاقیری ساموانە کە ئارا شارەوانی برایە دەبێ ئەولۆ برابرم یارم خوێنی شیرینە باڵای جوانە وەک نەمام بەیان یاز و هەڵدەستێ بێ سێود و دەستە حەمام تان کەمک یاجێک دەکا یەکسەر دەچێ بۆ دەوام جوانی ئەو هەم لە دیوە لە عێراق و تورک و شام دوێنێ لە بازار بینیم یەکسەر لە جوانی تاسام یەکسەر چوومە ڕێم لێگرت گوتم عەلەیک و سەلام یەکسەر چوم ڕێگام لێگرت گوتم عەلەیک و سەلام گوتم باشم تێبگا لۆت نەمای مەلۆت نەمام وتم دڵت عاشقم بووە وتم دڵم عاشقت بووە دەلا ئەمم بێخەتەم گوتی ڕێگام لێبەردا بانام بینی ئامۆزام دەلا لە ناو بازاری دەبێت شەو دەڕوە حەیام وتم یەک چێمە ترسە وامەزانە بە تەنیام بەخوا یەک نووکە جەڕەس لێدەم جمهورم دێتە فریام سەنگ بۆ ئارازی لێدەم شارەوانیە تاقەبرام هەزار ئیشی لە پێش بێ نیوە شەو بێدێتە لام ئەوزە کاکە ئارا شارەوانی سەربەرزە تاقەبرام ئەوزە لە قەزێ شەردا زۆر ئازاترە لە باندام ببینێ یەک زوڵمەکە نامەر بێونمەک حەرام یەکسەر هەڵی ئەواسێ بێ سێود و یەکسەر ئەحدام لە قەزیەی هونەریشە پێویستی نیە بە ڕیگلام بۆ خۆی بە تەنسە حەیە مامۆستای بەند و مەقام بە پێنج دەقەی نووسێ هەزار شێعر و سەد مەقام ئاوازی شارەوانی ئارازی شارەوانی زۆر خۆشەویستە لە لام کوڕێکی بە مەوقیفە دڵی منە زلەی برام تاینە ئارا شارەوانی تەبعەن ئینکاری ناکرێت پیاوەتی لە مەوقیف لە خۆشەویستە ئەو دڵەیە چاوی فاقیرییە لە هونەریش تاکە ها